گەڕانەوەی ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم خواست و ویستی سەردەم هاوڵاتیان و لایەنە سیاسیەکانی هەرێمە لە ئێستادا بەهۆی ئەم بارودۆخە ئەمنیە کە عێراقی گرتۆتەوە بە تایبەت سێگۆشەی سونی کورد توانیوێتی بەشێکی زۆر لەو ناوچانە بخاتە ژەڕ کێفی دەسەڵاتی خۆی بەڵامەوەی گرنگە وەک چاودێریان ئاماژەی بۆ دەکەن دەبێت لە هەردوو لایەنی سیاسی و یاسایی هەنگاوی بۆ بنرێت ئەندامێکی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامیش ڕایدەگەنێت ئەگەر کورد توانی بە شێوەیەکی باش ئەو ناوچانە بەڕێوە بەرێت زیاکاری لە نێو خەڵکدا نەکات و ئەمنیەت و ئاسایشیان بۆ دابین بکات ئەوا پێککاتەکانی تری کەرکووکیش ڕازی دەبن بگەڕێنەوە بۆ سەر هەرێمی کوردستان. پێکهاتەکان لەوێ ئێستا پێم وایە لە قەیرانێکی زۆر گەورەدان هەموو پێکهاتەکان ئەوەی کە گرینگە بۆ وان پاراستنی ئەمنیەت و سەروماڵیانە ئەوە ژەگە هەر لایەک بیکە ئەوان هیچ کەسێ نابێت تەمانێت چونکە عێراق تووشی قەیرانێکی زۆر گەورە بووە لە کوشت و بڕین و تەقینەوە و ئیدارە نەدانین. پێم وایە بۆ دەتوانین ئێمە گرەی خۆمان بەرینەوە کە ئیدارەیەکی باشی بدەین و هەموو لایەک بە یەک چاو تەمەشا بکرێ و دوو ئیدارەی لەو ناوچانە بە هیچ شێوەیەک بەدی نەکرێ و نابێ هەبێ. ئەو کاتە خەڵک ئەگە گرفتی ئەمنی و بژێوی ڕۆژانەی نەبوو پێم وانییە گرفتی کەی هەبێت لە ئێمەکە بە هەموو لایەک بە یەک چاو تەمەشا بکرێ و ئیدارەیەکی باش بدرێ. ئەو کاتە و گرفتانە بەڵام هەموو گرفتانە لە نا ئەمنی و نا ئیدارەی و بە یەک چاو تەمەشانەکردنی ئەو خەڵکە کوردەکەش ناڕازی دەبێت نەک لایەنەکانیک. هەروەک چاودێرانی سیاسی باسی لەوە دەکەن بۆ گەڕانەوەی ئەو ناوچانە پێویستە دڵنیاییتەوە بۆ پێکهاتەکانی کەرکووک بە عەرەب و تورکمانەکان بدرێت لەلایەن دەسەڵاتی هەرێمەوە لە پاراستنی ژیانیان و خۆشگوزەرانی ئێستا و ئایندەیان. ئەوکات دڵنیاییش بدرێتە بەغداد وا کەنگاوێکی سیاسی کە هەرێم بەشێکە لە عێراق و پابەندی دەستوریش دەبێت. مامۆستاکی کۆلیژی یاساش ڕای دەگەنێت ئەگەر هەرێمی کوردستان گاوە یاسایەکانی جێبەجێکرد بۆ گەڕانەوەی ئەو ناوچانە ئەوە بەغداد لە ڕووی یاساییەوە ناتوانێت ببێتە بەربەست لە بەردەمیدا. بەغدا حەز ناکە ئینجا چێ خطواتی یاسایی بێت یاخود بە هەر شێوەیەک لە شێوەکانی تر بێت. نانەت ئێستا کە پێشمەرگا وەکو بەشێک لە سوپای عراقی ئەو فراغە ئەمنیە پڕ کردۆتەوە ئەو مەناتیقانی پاراستووە حەز لەوەش ناکات کە لە مەسلحەتی هەرێمی کوردستان و لە مەسلحەتی عراق بەگشتی و حەز لە جێبەجێکردنی هیچ خطواتێکی قانونیش ناکات. ئێمە لە ڕابردوو هەمان بووە، مادەی سەد و چندمان هەبووە، بەڵام لەبەر ئەوەی ڕەغبەتی نییە، حوسن نیەی نییە، لەبەر ئەوە نایەوێت دروست جێبەجێ بێت و عەرقەلە لەبەردەم جێبەجێکردنی ئەو خطواتان دروست. بەڵام ئەگەر ئەو خطواتانە نرا لە ڕووی یاساییەوە و پەرلەمانی کوردستان موافق بوو لەسەر ئەوەی کە بەڵێ کەرکۆک بلکێندرێ بە هەرێمی کوردستان، حکومەتی عراقی هیچ وەسیلەیەکی قانونی لەبەردەست نییە بۆ ئەوەی بیکاتە بەربەستێک لەبەردەم بڵێن لکاندنی پارێزگای کەرکۆک بە هەرێمی کوردستانەوە. هەروەک یاسانەسان ئاماژەی پێدەدەن دەبێت لە ڕووی یاساییەوە کە لە یاسای دروستکردنی هەرێمەکان هاتووە ئەگەر هەر پارێزگایەک ویستی بچێتە پاڵ هەرێمێک دەبێت یەک لەسەر سێ ئەندامانی ئەنجومەنی پارێزگاکە داوا بکەن و پەرلەمانی هەرێمەکەش بە یەک لەسەر سێ ڕەزامەند بێت. ئەو ڕاپرسی بۆ دەکرێت هەروە هەموارکردنی یاسای هەڵبژارنی پەرلەمانی کوردستان کە کۆتا بۆ عەرەبە ڕەسەنەکان و تورکمانەکانە بۆ ئەوەی ئەوانی شاوکار بن بۆ گەڕانەوەن بۆ سەر هەرێم. بۆیە گەڕانەوەی ئەو ناوچانەش تەنیا بە دیارکردنی سەنگەری پێشمەرگە نابێت، بەڵکو دەبێت لە ڕووی ئیداری و ئابروشەوە سەربارێن بێت. ئەمەش بە قسەی سۆزداری و هەڵەشە نابێت، بەڵکو هەنگاوی سیاسی و یاسایی پێویستە. لوقمان عەزیز، کەناڵی ئاسمانی پێام، هەولێر.